دوکانێکی گۆشت فرۆشتنە لە پارێزگای سلێمانی هاوڵاتیان بۆ کڕینی گۆشت سەردانی دەکەن، بەڵام ئەوەی کە جیاوازە لە ڕۆژانی ئاسایی ڕێگە بە هاوڵاتیان نادرێت هەمووان پێکەوە بچنە ناو دوکانەکەوە. ئەمەش لەسەر بنەمای پابەندبوونە بە ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی کە نابێت هاوڵاتیان لە دوکان و مارکێتەکان قەرەباڵخی بکەن. لەم گۆشت فرۆشە بە نۆرە هاوڵاتیان دەکرێنە ژوورەوە. علی ئیسماعیلی گۆشت فرۆش دەڵێت زۆر گرنگە لەم کاتەدا پابەندی ڕێنمایە تەندروستیەکان بین، چونکە کارەکەی ئێمە هەستیارە و خەڵکێکی زۆر ڕوومان تێدەکات. ئێمە ڕۆژانە 3 جار ئێرە دوکان بەکار، هەم بە دیتۆڵ بەزایی شوین بۆ پاکردنی دوکانەکە، چونکە هەم چەور و خوێن و گۆشت و هاچووی مشتەرەکانمان لەسەرە، لەبەرەوە زوو زوو بەکار بێنین، پاکردنی ئێرە بەکار زۆر زەرورە. دوو سکۆریتیشمان داناوە بۆ میوانەکان یان مشتەرەکان کێنە ژوور لە دوو دەرگاکەوە، یەکێکیان کێنە ژوورەکە، یەکێکمان بەڕێکرد، ئەوەی کەشیان دوای ئەوەی کێنە ژوورەوە. بە هەمان شێوەش بەشێک لە مارکێتەکان ڕێگە بەچوونە ژوورەوەی هاوڵاتیان نادرێت. لە مارکێتە هەر هاوڵاتیەک پێداویستیەک بکرێت، کارمەندێک لە نێو مارکێتەکەەوە بۆی دەهێنێتە ژوورەوە و ڕێگە لە دروستبوونی قەرەباڵخی دەگرن. تەنها ڕێگە نێڵین خەڵک بێتە ژوورەوە، خۆمان لە دەرگا داواکارەکانی بۆ جێبەجێ بکەین، ینی هەشتێکی بێ خۆمان بۆ یهێنی. تەنها ئەوە لە توانای ئێمە هەیە لە مارکێتەکە، ئەگەر بێت و ڕێگا بکەینەوە بۆی خەڵک بێتە ناو قەرەباڵخیەکە هەر دروستە بێت. لەگەڵ بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی تەندروستی یەکێک لە ڕێنمایە بەردەوامەکانیان ئەوەیە کە هاوڵاتیان لە هیچ شوێنێک قەرەباڵخی دروست نەکەن و فرۆشیاران و هاوڵاتیان پابەندی ڕێنماییەکان بن تا ئەم قۆناغا مەترسیداری ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستان بەرەو کۆتایی بچێت. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.